پرسیارێکی ترە کرێ ئەڵێ خەڵکێک هەیە ئەڵێن مەچۆ بۆ عومرە، ئەو پارەی کە خوا پێی یاوی سەرفی کە لە فەقیر و لە هەژار و لە چی و چی و ئەمانەیە. طبعا عومرە کردن ئەوە یەک عومرە بزانن بە ئەوەی کە گوێی لێ ئێمە بێ و ئیشاڵڵا و ئەمان بینێ و ئەمان بیستێ، با بزانێ عومرەیەک واجبە، یعنی خوای گەورە فەرمێ وأتموا الحج والعمرة لله لە سورة البقرة، حەج و عومرە بە تەواوی بۆ خوا بکەن. و پێغەمبەرە فەرمێ صلی الله علیه وسلم لە پایەکانی ئیسلام لە حەدیثێکە هاتووە کە فەرمێ باسی حەج و عومرەیەک ئەکا، کەواتە حەجێک فەرزە وەکو چۆن عومرەیەکیش فەرزە، یەک عومرە فەرزە لەسەر دەبێت تۆ عومرەیەک بچی بۆ عومرە و لە ماڵی خوای گەورە و باڵادەست لەوێ ئەو فەرزە ئەو واجبە جێبەجێ بکەیت. دیارە ئەمە لەناو خەڵک زۆر کەمە یا ئەکرێ هەر نەبیسترابێ. عومرە کردن زۆر خێر و زۆر گەورەیە، یعنی بە ئەندازەیەکە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێ نوێژێک لە مزگەوتی من بەرامبەرە لەگەڵ 1000 نوێژ و نوێژێک لە مزگەوتی بەیت اللە الحرام بەرامبەرە بە 100,000 نوێژ. 100,000 نوێژ تۆ نوێژێکەکەی لە مزگەوتەکەی ماڵی خۆتان بە 27 نوێژە، 27 لە کوێ، 100,000 نوێژ لە کوێ؟ ئەی عومرەیە کە پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمی مایەی دەوڵەمەندیە بۆ تۆ، فەرمی تابعوا بین الحج والعمرە فانهما ينفیان الفقر، لە بینی حەج و عومرە بەردەوام بن. ها پێغەمبەر فەرمی بەردەوام بن، تابعوا بەردەوام بن. یعنی ئەم قسەیە، یعنی کابرا خۆی پێی ناکرێ بچێ، خۆی دڵی نایە بچێ عومرە بکە، دێ خەڵکیش سار دەکاتەوە. وەڵڵاهی من خەڵگە ناسم تا ئیستا بۆی گونجاوە بچێ بۆ حەج ناچێ، ئەوە عومرە بۆ هەموو کەسە گونجێ، چونکە ئێستا الحمدللە وڵاتی ئێمە وەکو وڵاتانی تر نیە، وڵاتانی تر ئەزانین بۆ نمونە ئەبێ کابرا عومرەیەکە کە 7 ساڵ چاوەڕێکە، تۆ توانی 7 ڕۆژ چاوەڕێک یەکسەرەکی بۆ عومرە، سەیرەکەی خۆی ناتوانێ بچێ بەس خەڵک سار دەکاتەوە. کاکە ئەو هەموو فەقیرە هەیە لە وڵاتە، ئەو هەمووە برا گیان بچۆ بۆ عومرەکە و یارمەتی فەقیرەکەش بە، جا پاشان تۆ کوا یارمەتی کێت داوە؟ بەس ئاساییە کابرا بەلایەوە بۆ نمونە سیارەیە بفرۆشێ 50 وەرەقە زەرەر بکا ئەم مۆدیل بۆ ئەو مۆدیل، ئێ عومرەیە 6 وەرەقە بۆ 7 وەرەقەی تێچێ ئێستا، خۆ تۆ لە ماڵەوە کە خێزانەکە و کەوانتەرەکە و پێگۆڕە 40 وەرەقەی تێچێ یا 25 وەرەقەی تێچێ، یان تاقمی قەنەفەکە و بە مۆدیلات پێگۆڕێ ساڵی دوو عومرە زەرەرەکەی هەتا کۆتایی. بۆ ئەمانە ئاساییە، بەڵام ئەگە بچی عومرەیەک بکەی ئەڵێ نە بابە ئەمە چییە هەموو ساڵێکێ بۆ عومرە؟ برا گیانەکەم ئەوە تۆ خۆت پێت ناکرێ، خوا یعنی خوای گەورە فەرمێ وأتموا الحج والعمرة لله، حەج و عومرە بە تەواوی بۆ خوا بکەن. پێغەمبەرە فەرمێ صلی الله علیه وسلم تابعوا بین الحج والعمرە، لە نێوانی حەج و عومرە متابعە بکەن، یعنی بەردەوامیتان با هەبێ، بڕۆن دووبارەی کەنەوە. بۆیە کەسێک کە بچێ بۆ عومرە کە حەقی خوا با ئەولاترە کە حەقی خەڵکیش با، کە یارمەتی خەڵکیش با. بەس خەڵکێ نەچێ خوا شتێکی فەرمانێکی پێکردووە جێبەجێ کا، ئەوە چۆن ئێستا یارمەتی خەڵکە؟ نەوەڵا بە دڵنیاییەوە یارمەتی خەڵک نایا و بەڵکو ئامۆژگاریمانە ئەوەی کە پێچێ، ئەوەی کە ئەتوانێ و دەسەڵاتی بچێ بۆ عومرە با بچێ و دڵیشی فراوان بێ بەرامبەر هەموو کەسێکی فەقیر و هەژار. ئەنجا مەسەلەن کابرا یعنی بۆ گەشت و گوزار ئەچێ بۆ تورکیا 10 15 وەرەقە سەرفەکە، ئەچێ بۆ مەسەلەن ئەم وڵاتانە ئەگەڕێ بۆ خۆی، ئەمانە زۆر ئاساییە بەلایەوە، ساڵانە ئەچێ ئەمە هیچ نییە، ئاساییە، تەبیعیە، بەڵام ئەگە بچێ بۆ ماڵی خوای گەورە سەیرەکەی تەعلیقی لێ ئەدرێ، ئەمانە هەمووی بەڕاستی نەزانینە و تێنەگەیشتنە لێ، والحمد لله رب العالمین.